لا شاری بەغدادی پایتەختی عێراق ئاهەنگی ڕاگەیاندنی دەستپێکی وەرزی نوێی خولی ئەستێرەکانی عێراق بەڕێوە چوو. لا هۆڵی ئاهەنگەکە بەرپرسان و ئەندامانی یەکێتی تۆپی عێراق و 20 یانە بەشداربووەکە و بەرپرسانی حکومی وەرشی عێراق بەشدار بوون. لە یەکێک لە بڕگەکان با شێوەی تەکنەلۆژیای هۆلۆگرام ئەحمەد ڕاضی وەرزشوانی دیاری کۆچکردوو نیشاندرا. دواتر جل و بەرجی فەرمی نابژوانان و تۆپی فەرمی یاریەکانی ئەم وەرزەی خولەکە نمایش کرا. یانە بەشداربووەکان و ڕاهێنەری هەر بیستیانەکە نیشاندران 11 ڕاهێنەری بیانین و یەکەم جارە لە خولەکە ئەم ژمارەیە تۆمار بکرێت. دواتر خشتەی یاریەکانی هەفتەی یەکەم و سەرجەم هەفتەکان نیشاندران. یاری دەستپێکی ئەم وەرزە لە نێوان نەورۆز و قۆتژەوەی پاڵەوان ڕۆژی هەینی لەسەر یاریگای نێودەوڵەتی نەورۆز ئەنجام دەدرێت. هەر لە هەفتەی یەکەم شۆڕتەی دووەم پێشوازی لە کەربەلا دەکات. هەولێر میوانداری لە کارەبا دەکات. دهۆک پێشوازی لە غەڕاف دەکات. زاخۆ پێشوازی لە گازی باکوور دەکات. مینای بەسڕە دەبێتە میوانی زەوڕا. نەفتی میسان و جۆلان لە عیمارە بەیەک دەگەن. نەفت و کەرخ لە بەغداد بەیەک دەگەن. گەرمەش پێشوازی لە مووسڵ دەکات. دیالەش میوانداری لە تەڵەبە دەکات. یاریەکانی هەفتەی 38 و کۆتاییش لە 28 مانگی 5 ساڵی داهاتوو ئەنجام دەدرێت. زۆربەی یاریەکانیش ڕۆژانی هەینی و شەمەی هەفتەکان دەبێت. کەمترین یاریش دەکەوێتە ناوەڕاستی هەفتە. حوسێن محەممەد، کەناڵی پێام.